هاوڕێیان ێژام کاتتان باش، ئێمە نەتەوەیەک نین کە مێژووی خۆمان پاراستبێت، بۆ نموونە میوزیەمێک یان گەلەرییەکمان نییە وێنەی کەسایەتییە کوردییەکانی تێدا پارێزرابێت، هەروەها زانیاری لەسەر ئەو وێنانەوە لەخۆگرتبێت، بۆ نموونە کێ گرتوویەتی، کەی گیراوە، بۆچی گیراوە، وێنەکە چی بووە، ئەمانە زانیاری گرنگن بۆ نەتەوەیەک. من ڕێبوار فەتاحم، بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیرییە. زۆر سوپاستان ئەکەم گەر subscribe ی ئەم کەناڵە بکەن ئەوە هاندەرم دەبێ بۆ بەردەوام بوون. ئەو وێنانەی لێرەدا پیشان دەدرێن هەموویان تەنها یەک وێنەی پیرەمێردی ڕەحمەتین کە لێرەدا من شرۆڤەیان دەکەم. پیرەمێرد یان حاجی تۆفیق کەسایەتییەکی گەلێک مەزنە، هەروەک ئەقڵێکی زۆر گەورەشە. لە دوای خۆی چەندین پۆرترەیتی بۆ بەجێهێشتووین، بەڵام بەداخەوە زانیاری لەسەر ئەو پۆرترەیتانە زۆر کەمن. ئەمە پۆرترەیتێکە کە ئێستا لەسەر مۆنیتەرەکەیە، من پێشتر نەمدیوە. زۆر لە ڕووی هونەریەوە زۆر سەرنجی ڕاکێشام. جا لەم نمایشە کورتەدا هەست دەکەم هەم لە ڕووی هونەریەوە هەم لە ڕووی مێژوویەوە لێی بڕوانم، هەروەها کەمێک دەستکاریشی دەکەم و بە چەند جۆرێکی دیکە نمایشی ئەکەم. ئەم وێنەیە بە بۆچوونی من ڕەنگە لە ساڵی 940 بۆ 950 گیرا بێت، چونکە ئەمە پیرەمێردێکی کامڵە، پیرەمێرد لە 1950 بەجێ هێشتووین. ئەمە بە بۆچوونی من پێشمەرگێتی. بەڵام هیچ زانیارێکی دیکەم نییە لەسەرەوەی کێ گرتیوتی، لە کوێ گیراوە، چۆن گیراوە. بەڵام پۆرترەیتێکی ئاسایی نییە لەبەر چەند هۆکارێک. یەکەم ئەو پۆرترەیتانەی پێشتر گیراون و ئێمە دیومانە زۆرتر پۆرترەیتێکی تەنیا دەموچاوی کەسەکە بووە، بەڵام ئەم پۆرترەیتە ئێمە دەیبینین کە قۆڵیشی و شانیشی تیایە، یانی presentation ەکەی جیاوازە، هەروەها بە landscape پیشاندراوە. بایەخێکی تر لەم پۆرترەیتەدا گەر پیرەمێرد لە ساڵی 950 ئێمەی بەجێ هێشتبێ، ئەم پۆرترەیتە ڕەنگاوڕەنگە. دیارە وێنەی ڕەنگاوڕەنگ زۆر دەمێکە هەیە، بەڵام پیرەمێرد لە سلێمانی ژیاوە. لە سلێمانی وێنەی ڕەنگاوڕەنگ لە ساڵی 950 نەبووە. ئایا پیرەمێرد سەفەری کردووە بۆ جێیەک و لە جێیەکی دیکە وێنەکە گیراوە، یا وێنەکە بە ڕەش و سپی گیراوە و دوای ئەوە ڕەنگ کراوە؟ نازانم بەڕاستی لەوە ناچێ ڕەنگ کرابێت، چونکە quality ەکەی quality ڕەنگکردن نییە. گرنگیەکی تر لەم وێنەیە ئەوەیە کە ئەو کەسەی ئەم پۆرترێتەی گرتووە زانیوێتی پۆرترێت بگرێت. نامەوێ بچمە ناو تەکنیکەکەیەوە، بەڵام ئەم پۆرترەیتە بە depth ێکی focus ی shallow گیراوە، ڕەنگە F ی یا aperture ی یا چاوی کامێرەکە لە بەینی دوو چوارا بووبێت، چونکە گەر سەرنجی لێ بدەین دەبینین تەنیا دەموچاوی پیرەمێرد لە focus ایە، ئەتوانم بڵێم لە گوێچکەیەوە لە focus ا نییە و لەشیشی لە focus ا نییە. ئەیبینی بۆین باخوانی لە focus ا نین. ئایا ئەوانە چوونەتەوە؟ ناچێتە ئەقڵمەوە چونکە دەموچاوی زۆر جوان لە focus ایە. ئەم دیارە ئەم وێنەیە یا هەڵواسراوە یان خزمەتی نەکراوە، بۆیە بینین لێرە ئەمانە چوونەتەوە. دوای هەوڵێم تۆزێک چاکی بکەم. با لە گۆشەیەکی دیکەوە سەیری بکەین. گەر سەرنجی ئەم وێنەیە بدەی سەیرەکەیت کە یا ڕێسای سێ بەکارهاتووە. دیارە ڕێسای سێ یەکێکە لە ڕێساکانی وێنەگرتن. چاوی پیرەمێرد لەم cross section ایە کە ئەوە زۆربەی وێنەگرەکان بەم جۆرە وێنەیان گرتووە، تەنانەت ئەفگان girl یش ئەگەر بیپێویت بەم پێوانەیە. هەمان هەمان ڕێسا بەکارهاتووە، کەواتە ئەم وێنەیە کەسێکی شارەزا گرتوێتی. لای من وێنەیەکی جوانە. با سەیری چەند جۆرێکی دیکە بکەین. ئەمە من لێرە گۆڕیومە بە ڕەش و سپی و کەمێکیش ئێرەیم کەمێکیش ئێرەم چاکردووەتەوە. وەک ئەیبینن. سەیرەکەی بە بە ڕەش و سپیش تا ڕادەیەک جوانە. چاکردنی ئەم وێنەیە زۆر زەحمەتە چونکە quality ەکەی زۆر زۆر نزمە. بەڵام ڕەنگە بە ڕەش و سپی بەم جۆرە جوانتر بێت تاکو ڕەنگاو ڕەنگەکەی. تا بە جۆرێکی کەش دەستکاریکەم. ئەمەش هەر جۆرێکی تر لە نمایشی وێنەکە، ڕەنگە ئەمیش ناشرین نەبێ، دیارە ئەمیان هەستێکی دیکەی تیایە تاکو ئەوی پێشوو. ئەمەش هەر نمایشێکی جیاوازە، من بەڕاستی حەزم لەمەیان زۆرترە لەبەرئەوەی کە لەگەڵ دەموچاوی پیرەمێردا جوانترە گونجێ. وێنەیەکە زۆر جوان گیراوە چاوی لە focus ایە لەگەڵ ئەوەشدا کە ڕیش و سمێڵی هەیە و لێوی نابینین هەستەکەی زەردەخەنەیە لەسەر لێوێتی دیارە ئەو کەسێکە گرتویەتی شارەزا بووە لە وێنەگرتنا. ئەمە من لێرە فۆرماتەکەیم گۆڕیوە کردوومە بە یەک بە یەک ئەمەش هەر وێنەیەکی جوانە لەوانی دیکە ناچێت با لە ڕووی هونەریەوە سەیری ئەم وێنەیە بکەین من لێرەدا ڕێسای سێم گۆڕیوە لە وێنە ئەسڵێکەدا ئەم چاوەیان لە cross section ەکا بوو من گۆڕیومە بەم چاوەیان دیارە جیاوازیشی وتووی نیە تەنها لە ڕووی فۆرماتەوە جیاوازە ئەمەش وێنەیەکی دیکەیە بەس بەڵام وێنە ئەسڵێکە جوانترە لەبەرئەوەی کە لە دەستی ڕاستەوە space ەکەیە بەرەو دەموچاوی پیرەمێردت دەبات. من زۆر سوپاسی ئەوە ئەکەم کە لەم نمایشە کورتەدا لەگەڵما بوون، هەتاکوو جارێکی دیکە هەر شاد و بەختەوەر بن، لەگەڵ ڕێز و خۆشەویستی، ڕێبوار فەتاح.